بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دێنە لای ئێوەی بەڕێز ئازیزانم گفتوگۆی ئەمجارەی دەرەوەی یاریگا گفتوگۆیەکی تایبەتمەند دەبێت بەسەر ڕکابەرەکانی خولی ئیتالی و هەوڵ دەدەین لەم بەرنامەیە شیکاریی تەواو بۆ ئاستی تەقریبەن قۆناغی یەکەمی کۆتایهاتنی یاریەکانی خولی ئیتالی بکەین ئەگەرچی هێشتا قۆناغی یەکەم ماوە کۆتایی بێت بەڵام کاتێک کە ساڵی 2020 یاریەکانی تیپەکان کۆتایی دێت ئێمە دەتوانین وەکو قۆناغی یەکەم مامەڵەیەک هەڵسەنگاندنێک بۆ تەواوی یانەکان بکەین لەم بەرنامەیە و بە تایبەتیش ئەو یانانەی کە ڕکابەری دەکەن لەسەر دەستەبەرکردنی نازناوی خولەکە. بە خۆشحاڵیشەوە لەم بەرنامەیە هاوڕێ ئەزیزم بڕیار تەها لەگەڵم میوانە. بڕیار گیان جارێکی تر سوپاس بۆ ئامادەبوونت. هەروەها لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر هاوڕێ ئەزیز و خۆشەویستمان مامۆستا هونەر کۆتاک لەگەڵمان میوانە. کاک هونەر سوپاسی ئامادەبوونە یەکەم لە بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا و ڕاستەوخۆش بەوەی ئەمە لای خۆ حەزەکەم سەرنجێکی کورتم بۆ بەی لەسەر وەرزی ئەمساڵی خولی ئیتالی نەک ئەوەی یاریەکان بەڵام هەر سەرنجێک و کۆڵسەنگاندنێکی گشتی سەرنجێکی خۆت بدەی. سڵاوی خوای گەورەتان لێبی برایان خۆشحاڵم بە ئەبد با لەگەڵتان بەشدارم لە بەرنامەی ئەمجارە کاکە محەممەد گیان کاکە بڕیار گیان خولی ئیتاڵی ئەمساڵ هەست دەکەی بەرگێکی تری پۆشیوە لە چاو ساڵانی ڕابردوو ڕکابەریەکان ئەمساڵ دوو جەمسەرەکەی میلانۆ هاتوونەتە کێبڕکێوە بۆیە خولی ئیتاڵی ئەمساڵ گوڕوتینی زیاترە ئەمساڵ قورسایی زیاترە ئەمساڵ هەست دەکەی ئەم خولە چۆن دەڵێی بینایەکی کۆنە نۆژەن کراوەتەوە. ڕکابەری ئەمساڵ لەسەر خولی ئیتاڵی ئاسان نابێ بۆ یۆڤی. یۆڤی ساڵانی ڕابردوو دوو یانە یانی ناپۆلی و ڕۆما بە هەناسە کورتی لەگەڵی بوون، بەڵام ئەمساڵ دوو یانە هاتوون ڕابردوویەکی باشیان هەیە لەو خولە، ئەزموونێکی باشیان هەیە، ئەوانیش تاڕادەیەک وەک یۆڤانتۆس هەناسە درێژن، بۆیە ئاسان نابێ دەوری ئیتاڵی ئەمساڵ بۆ یۆڤانتس بە هیچ شێوەیەک. دواتریش باسی وردەکاریەکان دەکەین. زۆر باشە بەس حەزەکەم لە کۆی گشتی بەرنامەکە هونەر گیان لەوەیە لەگەڵما ئامادەبی کە ئێمە لێرە گفتوگۆکان ئەکەین لە هەر شتێکا مناقەشەیەک مداخەلەیەک یاخود شتێکێ هەبوو بۆ ئیزافەی گفتوگۆکەی ئێمە ڕاستەوخۆ بەشداری بکەی بەبێ گوێدانە چاوەڕێکردنی ئێمە. زۆر باش. با ئەم تێبینیەو لابێ. ئینجا بڕیار گیان فەرموو تۆ دەست پێ بکە بەوەی کە با ئەم سەرنجەی تۆش وەرگرم و دواتر ئیتر گفتوگۆکەمان دەست پێ ئەکەین. خۆی لە ڕاستیا کاک محەمەد سەرتا سپاس بۆ تۆ. خولی ئیتاڵی چەند وەرزێکە هەنگاوی باشی ناوە و بە چ بە کڕینی یاریزان بێت لە خولەکانی دیکەوە و بە هێنانی چەند ڕاهێنەرێکیش بێت کە توانیویانە تا ڕادەیەک ئەو یانانەی کە دواکەوتبوون جارێکی دیکە دروست بکرێنەوانێ و بتوانن کێبڕکێکە لە ناو خۆیانا زیاتر بکەن و ئەم وەرزەش بەهۆی هەندێک لە گۆڕانکاریەکانەوانێ تا ڕادەیەک ئەتوانین بڵێین کێبڕکێکە لە چاو ساڵەکانی ڕابردووە کێبڕکێکی توندە ئەمەش بەشێکی هۆکارەکە گەڕێتەوە بۆی کە ئاستی یۆڤانتۆس دابەزیوە بەراورد بە چەند وەرزی ڕابردوو دەرفەتی یاوەتەوەی کە ئەی سی میلان و ئینتەر میلان و تا ڕادەیەکیش ناپۆلی بتوان بێنە پێشەوان و کێبڕکێ بکەن و ئەوەشمان لە بیر نەچێت ڕۆما بە راهێنەرایەتی فۆنسێکا توانیویەتی ئەم وەرزە بە تایبەتی تر ئاستێکی تا ڕادەیەک جێگیر لە لە چەند هەفتەیەکا پێشکەش بکات و چەند خاڵێکی زۆر کۆبکاتەوانێ بۆیە من پێم وابێت دابەزینی ئاستی یۆڤانتۆس هاوکاری یانەکانی دیکەشی کردووە کە دەرفەتی پێ بەخشیون ئەگەرنا من بگەڕێنەوە بۆ چەند وەرزێک پێش ئێستا کە ساری کۆتا وەرزی لەگەڵ ناپۆلیا بوو یانەکەی زۆر باش ئامادە کرد و بەڵام زۆر بەهێزی یۆڤانتۆس وای کرد کە ناپۆلی نەبێتە پاڵەوان. زۆر باش بەڵام من پێچەوانەوە من پێم وایە ئەمساڵ نەک ئەوەی کە بڵێی لاوازی یۆڤانتۆس بە دیوێکی تر ئێمە گەر بین سەرژمێریەک دانێن بۆی میلان تا ئێستا یاری نەدۆڕانوە ئەمە ناکاتەوەی کە یۆڤانتۆس وەکو لاواز سەیرکەین ڕاستە یۆڤانتۆس خاڵێکی زۆری لەدەستدا بەڵام ئێمە با حەقێک بین بەوەی کە ڕاهێنەرێکی نوێ لەگەڵ یوڤایە ڕاهێنەرێک کە هێشتا سەرەتای ئەزموون وەرگرتنیەتی، بەڵام من ئەگەر سەرنجە گشتیەکەی خۆم بەم لەسەری هاوڕام 100% لەگەڵێ، خولی ئیتاڵی چەند ساڵێکە هەنگاوی بۆوە ناوە کە بگەڕێتەوە لوتکە، خولی ئیتاڵی بە هێنانی ڕاهێنەر بە هێنانی یاریزان، یانی یەکێک لە هەرە سوپەر ستارەکانی کە هێنای کریستیانۆ ڕۆناڵدۆ بوو هێنای بۆ خولی ئیتاڵی کە خۆی لە خۆیا. هەر ئەوە بۆ خۆی بردنەوەی نازناوێکی خولی ئیتاڵی بوو بۆ یۆڤانتۆس کە یاریزانێکی هاوشێوەی وەکو کریستیانۆ ڕۆناڵدۆی قایل کرد بەوەی بێتە یۆڤانتۆس و خولی ئیتاڵیەوە یاری بکات کە لە کاتێکا خولی ئیتاڵی ماوەیەکی زۆر بوو لە شکۆی گیرابوو لە هەیمەنەتی ئەوروپا تەنانەت لە ڕیزبەندی یانەکانیش لە چەند ساڵی ڕابردوودا کاتێک یوفا تیپەکانی دیاری کرد بۆ چامپیۆنزلیگ ئیتاڵیا وای لێهاتبوو سێیانی سەرەکەوت تا دواتر وای لێکرد ڕێکی کردەوانێ کردیەوە بە خولە بەهێزەکانی ئەوروپا چوار چوار تیپەکان سەرکەوتن یانی تۆ زۆر گرنگە بتوانیت ئەستێرەیەکی هێندە گەورە لەو کاتەیا بێنیتەرەوە بەڵام بۆ ئەمساڵ یانی ئەوەی کە یوڤی کردوێتی لە پێشترا ئیستیقامەیەکی یا بەم تیپە تەنها گۆڕینی ڕاهێنەرێک بووە ڕاهێنەری چێناوەکەی هیچ ئەزمونێکی نییە بەڵام متمانەی پێیان هەیە لە کاتێکا میلان گۆڕانکاری تەواوی کردووە بۆ ستیفانۆ پیۆلی، ڕاستە گرێبەستەکان وەکو پێویست نین، بەڵام ئەو گرێبەستانەشی کە ئەنجامیراون یانی ڕاستەوخۆ دەرکەوتووە کە لەسەر خواستی ڕاهێنەر ئەنجامدراوە، بۆیە ڕاهێنەر دەتوانێت لەو کاتانەی کە پێویستی بەو گرێبەستانەیە سوودیان لێ وەربگرێت. بە هەمان شێوە کۆنتی، بەڵام من ئەوەی کە سەرنج بێ لەسەر کۆنتی بیەم، کۆنتی بەداخەوە کە پاش شکستی گەورەی لە چامپیۆنزلیگا، پاش چەند شکستێکی لە خولی ئیتالیا، ئنجا و هێدی هێدی تیپەکەی ڕێکدەخاتەوە بۆ ڕکابەریکردنی خولی ئیتالی کە لە کۆتاییا من پێم وانییە ئەمە ببێتەوە بە دەستکەوت بۆ کۆنتی لەبەر لە قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنزلیگ ماڵئاوایی کرد ئەمە خۆی لە خۆیا زۆر قورسە. برایان ببورن. ڕاستەوخۆ داخڵ بە هونەر برایان لەسەر چی ببورن قسەوە بوو هونەر. ڕاستەوخۆ وەرە ناوەوە. ئێ. کاکە محەمەد گیان یۆڤانتۆس ڕاستە لە ساو ساڵانی ڕابردوو هەست دەکەی لاواز بووە بەڵام بەو شێوەیەش نییە کە بڵێن هۆکاری ئەوەی کە میلان و ئینتەر هاتوونەتە پێشەوە لاوازبوونی یۆڤانتسە بە دەرەجەیەک نەخێر یۆڤانتوس ئەسڵەن پێکهاتەی ئەمساڵی لە پێکهاتەی پار ساڵیش باشترە خۆی پێڕلۆ پڕۆژەیە سەرکەوتن و شکستهێنانی ئەو پڕۆژەیە لەسەر کات وەستاوە یعنی پێرلۆ کە هات لە دۆخێکی وا هات کۆرۆنا بوو، کۆرۆنا زیانێکی زۆری لە یانە گەورەکان دابوو، یوڤیش بە مەرحەلەیەکدا تێپەڕ بوو، دوو راهێنەری پێشووی دوورخستبووە، یانی تا کۆتایی هاتنی بۆندەکانی مووچەی تەواوی دابوون، یانی لە لایەک زیانی کۆرۆنا زیانێکی مادی زۆر بوو، لە لایەکیش مووچەی راهێنەرەکان، بۆیە پێرلۆ هات بە مووچەیەکی ملیۆنێک و 800 هەزار یۆرۆ، یانی مووچەیەکی زۆر کەم، کەواتە ئێستا ئەگەر سەرنجی مووچەی کۆنتی بدەی بەقەدەر نیوەی راهێنەرانی دەوری ئیتاڵییە. کۆنتی مووچەیەکی زۆری هەیە و ئەنجامیشی وەک پێویست نییە لە چاو پێرلۆ. پێرلۆ ڕاستە یانی یۆڤانتوس ئەگەر لاواز بی بە یەکەمی کۆمەڵەکەی سەرناکەوێت لە چامپیۆنزلیگ لە کاتێکدا بەرشلۆنە هەیە. ڕاستە بەرشلۆنە وەکی جاران نییە ئێستا بەڵام بەرشلۆنە هەر بەرشلۆنەیە لە کام نو سێ گۆڵ بکەی ئاسان نییە. بۆیە ئەوەی وای کردووە دەوری ئیتاڵی ئەوسار وەکی گوت باسم کرد بەرگێکی تر بپۆشێ بەهێزبوونی رکابەرەکانی یۆڤانتۆسە، میلان ئەمساڵ لە پار ساڵ و لە دوای بەستانی خولەوە تا ئێستا نەدۆڕاوە، رێکخراوترین و باشترین و بەچێژترین یاری هەیە، میلان تا دوا جەنگ دەجەنگێ لە پێناو ئەوەی نەدۆڕێنێتین، یاری یاریزانەکان دواتر باسی ئەوە دەکەین یاریزانەکان روحیەتێکیان بۆ پەیا بووە کە نەدۆڕێنن، جگە لەوەش خاڵێکی ترش وا دەکا یانەکان کە بەرامبەر یۆڤانتوس یاری دەکەن وەک ئەوەی یاری کۆتایی بێتن یانی ئەو یاریکردنە بەرامبەر یۆڤانتوس دەیکەن بەرامبەر یانەکانی تر نایکەن. بینیمان لازیۆ لەگەڵ یۆڤانتوس بە دە یاریزان بەرگری دەکرد، بەڵام لەگەڵ میلان یارییەکی کراوەی دەکرد. یانی یانەکانی تریش بە هەمان شێوە. یانی یۆڤانتۆس ئەو یانانەی کە دژی ڕادەوەستن بۆ ئەوەی مەسەلەن هەیمەنەی یۆڤانتوس کۆتایی پێ بێنن یان زاڵ بن بەسەر یۆڤانتوس و لێی ببەنەوە بە بەو پەڕی بەرگری کردنی چڕ و هێرشی پێچەوانە یاری دەکەن. پێرلۆش تا ئێستاکە پلانی دووەمی نییە بۆ ئەوەی بەرپەرچی هێرشی پێچەوانە و بەرگری کردن بداتەوە ئەو جا یانانەی زانی چۆنە بەرامبەر هونەر یۆڤانتوس بە گیان بەرگری کردن ڕاستیەکەی یاری نەکەن و بە کراوە قسەکەی یاری من بکەن. لەسەر ئەوە بوو کە بڵێین بەو جۆرە نا کە یۆڤانتۆس تەواو ئاستی دابەزی بێت بەڵام ئەم وەرزە یۆڤانتۆس بەراورد بە وەرزەکانی ڕابردوو خاڵەکانی ئەگەر سەیرکەی ئاستی سەیرکەی تا ڕادەیەک دابەزیوە و لە بەرامبەر ئەوەشا منیش هاوڕام ئینتەر میلان و یۆڤ ئینتەر میلان و ئەیسی میلان ئاستیان بێگومان باشتر بووە دابەزیوە ئەم گومان وای لەوەدا کردووە تۆ نییە سەیرکەی بەڵام ئێستا خاڵەکان بڕیار جیاوازی جان هەیە سەیرکە. ئەیسی میلان 34 خاڵی هەیە یۆڤانتۆس 24 خاڵی هەیە ڕاستە یاریکی دواخراویە لەگەڵ ناپۆلی بەڵام پێش ئەوەی کە سێ خاڵەکەی ناپۆلی لێ وەربگیرێتەوانێ کە دادگای بڕیار وەرزشی جان برای لەسەریا عەفوم بکە فشار لەسەر میلان دروست بوو تەمەشاکە یعنی دوو یاری میلان یۆڤانتوس بەو یەکسانبوونی مەرحەلەیەدا هێنا تێپەڕ بووە. واتا من پێم وابێ هونەر با تا تەواوی کا ڕادەیەک دواتر بێ تۆش وەڵام یانی با بڕیار سەرنجەکەی تەواو بکا دواتر تۆش. واتا شتەکە لێرە ڕێژەییە یانی تۆ نا من ناڵێم سەد لە سەد ئاستی یوڤی دابەزیوە بەڵام یوڤی بەراورد بە چەند وەرزی ڕابردوو ئەو یانەیە نیە کە تەواو خاڵەکان بەدەست بێنێت کە نزیک بێت لە کێبڕکێی کە لە پلەکانی پێشانێ و لە بەرامبەریشدا ئەیسی میلان و ئینتەر میلان باشتر بوون. ئەمە وای کردووە کە کە جیاوازەکە دروست بووە. تەنها لایەک نییە تەنها تۆ بڵێ ئینتەر میلان و یۆڤانتۆ ئینتەر میلان و ئەیسی میلان باشتر بوون، نەخێر یوڤی کەمێک ئاستی دابەزیوە، ئەمانیش زیاتر ئاستیان بەرز بووەتەوانێ، من مەبەستەکەم تەنها لەمەیا بوو فەرموو. بەس هونەر ئەگەر شتێکیش بوتێ بڕیار یانی هەدەردانی زۆر خاڵ لەم زۆر وەرزەیا بۆ یۆڤانتۆس جیاوازترە لە چاو ساڵانی ڕابردوو ئەمساڵ یوڤی خاڵێکی زۆرتری لە دەستداوە لە نا سەرەتاکانی نا خولەکەیا. کاک محمد جیاوازتر نییە جیاوازتر نییە یوڤی بەو قۆناغەدا تێپەڕ بووە 2016 لەگەڵ ئەلێگری لە هەمان زروف و هەمان دۆخ بوو لە پلەی دوازدەهەم و بە 12 خاڵ خراپتریش بوو لە ئێستا بەڵام دواتر گەڕا یوڤی بەو مەرحەلانەدا تێپەڕ بووە سەیرکە ئەمساڵ کۆمەڵێک یاری بە وردەکاری یوڤی تووشی ئەنجامی خراپ بووە. کە باسی وردەکاری دەکەن تۆپی پێ وردەکارییە. چەند یاری یوڤی یاریزانی لە گێم یەکەم بە کارتی سوور دەرکراوە. چەند یاری یوڤی لە گێم یەکەم زوو گۆڵی لێکراوە. هەر کاتێک تیپ زوو گۆڵی لێ دەکرێت پلانی ڕاهێنەر تێک دەچێت. تیپ یاریزانی بە کارتی سوور دەردەکرێت لە دەقەی 15 و 25 و 30 پلانی ڕاهێنەر تێک دەچێت. جگە لەوەش یەک یەک کێشەکانی یوڤی ئەوە یوڤی سەرکردەی نییە ناو یاریگا. پێم وایە ئەگەر کاپتنیەتی لە بۆنۆچی بستێننەوە بیدەنە کریستیانۆ زۆر باشتر دەبێ. سەیرکەن هەر یاریەک بۆفۆن یاری کردبێ یوڤی ئەنجام و ئاستی باشتر بووە. بۆفۆن وەکو قایدێک لە ناو یاریگا ئەگەر کاپتنیش نەبووبێ بەڵام یعنی کو دەرێ یاریزانەکانی ئاگدار دەکردەوە هاواری لەسەریان دەکرد لە هەموو شتێک یعنی حەماسەتی دەدانێ گرینتای دەدانێ بەڵام بۆنۆچی جگە لەوەی یاریزانەکان تووشی وەڵا شێواوی هونەر دەکە ئەگەر بوارم بە یەک پەرتەوازەیی تێبینی دەکا لەسەر قسەکانی یعنی تۆ بەرگریەکەی خۆشی بۆ پێی وێرانە. کە ئەخم یەک شت هەبوو با زۆر تێنەپەڕین ڕاستە لە وەرزەیە کە ئەلێگری چەند خاڵێ دواکەوت و ناپۆلی پێشکەوت بەڵام لەو کاتەیە یۆڤانتۆس بە دۆخێکی ئیستیقرارێتە ئاڕۆژ واتە ترسی لە دڵان نەبوو ئەلێگری ئەیتوانی خول بە ئاسانی بەدەست بێنێ و پشتیش بەدەست هێنابوو بەڵام ئەم وەرزە کاتێک یۆڤانتۆس شکست دێنێ یان خاڵە دەزەیە جیاوازە ڕاهێنەرەکە پیرلۆیە ڕاهێنەرێکی نوێیە ئەو ئەزموونەی نییە فشارێکی زۆری ڕاگەیاندنی لەسەرە بۆیە ئەم جیاوازیە هەیە لێرە خۆ من ناڵێم لە ئێستادا پیرلۆ لە شکستایە وەک بەڕێز ئاماژە پێکرد پیرلۆ وەکو پرۆژەیەک هاتووە کۆمەڵە گۆڕانکاری کراوە ماتویدی لە یانەکەیە و سامی خزێرە لە پلانەکان ناچۆتە دەرەوانەیە و دواتر هیگواین ئیزن دراوە مۆراتا هێنراوە چەند یاریزانێکی لاو بۆ هێڵی ناوەند بۆیە ڕاستەکەی پرۆژەیە بەڵام ئێستا دۆخی پیلۆ جیاوازە لە دۆخی ئەلێگری ئەلێگریە کە لە چامپیۆنزلیگا خراپ بووە بەڵام ئێستا تۆ بینی پیلۆ لە چامپیۆنزلیگیشا باشە. بڕیار گیان قسەکان تەواوە بەڵام ئێستاکە ئەوەی وای کردو یۆڤانتۆس ناز ینی خاڵەکان کە زیاتر لەدەست بدات و دۆخی ئێستا ئەو کات یەک جیاوازی هەیە ئەو کات منافسەکان ڕۆما و ناپۆلی بوون ئێستا منافسەکان چێنە میلان و ئینتەرن یەعنی ئەوە جیاوازیەکەیە میلان ئەمساڵ تا ئێستا زۆر باشە ئەمە داهاتوو بۆ قەدەر لێ دەگەڕێن داهاتوو لە توێی خۆیدا نازانین چی شارداوە بەڵام تا ئێستا تا ئێستا ئەوەی میلان کردوێتی بەو پڕی ئیستحقاقەوە یعنی بەو پڕی ماندووبوونێکی زۆرەوە میلان بەرهەمی ماندووبوونێکی زۆرە ئەوە نییە بەڵام سیرکە ئەو یانانێک کە بەرامبەر میلان یاریان کردووە هەمان ئەو یانانە کە بەرامبەر یوڤی یاریان کردووە شێواز یاریکردن وەکو یەک بووە؟ نەخێر سەیرکە ئەوانی بەرامبەر یوڤی یاریان کردووە وەکو ئەوەی یاری کۆتایی یاریان کردووە بە دە یاریزان خۆیان لە گۆڵ ناوە. بەڵام یوڤی هونەر هونەر جگە ئەمە لەوەی لە کۆمەڵێک واقعێکی وەک باسم کرد تووشی ئەمە واقعێکی یاریە تۆ یۆڤانتۆس چەند ساڵی لەسەریەکە پاڵەوانی ئیتالیا بتەوێ و نەتەوێ یانی ڕوبەڕوبوونەوەی عافیە میلان ڕاست دەکەی میلان مەبەستی چەند من ئەوەیە گەورە بێ یۆڤانتۆس 9 ساڵە پاڵەوانە. ئاخر میلان چەند گەورە بێ میلان چەند یانی لە ئەو ئەوروپایە کە یانانە کە وەکو بەرامبەر ناوی یاری یەکەم دەکەن ناوی دەیانەوێ ئێندێ هەیمەنەی بڕوخێنن دەیانەوێ بەسەریدا زاڵ بن. بەڵام ئەمە واقعێک و حەقیانەتێکە بۆ تیپەکانیش یانی حەقی خۆیانە سە بۆ نمونە بێنڤێتۆ یانەیەکە لە پلە دووەوە لە هاتووە. مەبەستم تێبگەن ناڵێم حەقیانەت نییە مەبەستم ئەوەیە مەبەستم ئەوەیە ئەوەیە کێبڕکێی خولی بەهێز کردو یۆڤانتوس هەنگاوێک هاتووەتەوە پاش یعنی ئەوەیە نەک ئەوەی یۆڤانتوس بێنینە سەر وەزعەکی برێن یۆڤانتوس زۆر زۆر خراپە لۆ یانەکان باش یان برێن یۆڤانتوس دەوری ئیتالی لاوازە یۆڤانتوس ئاستی دابەزێ بۆ میلان یەکەمە شتی وا نییە کەوابێ ئەسڵەن ناپۆلی کەوابێ ئەمساڵ ئەمە زۆر خۆی لە زۆر باشە خۆیا ڕۆما دەستکەوتێکە زۆر باشە. کەوابێ ئەمە دەستکەوتێکە بۆ خولی ئیتالی لە هەمان کاتا ئەبێ بە خۆداچوونەوەیەک بۆ بۆ یۆڤانتۆس یانی پێرلۆ بە بێگومان. خۆداچوونەوەیەکی جوانی هەبوو بە تایبەتی یارییەکەمی بەرشلۆنە شکستی بێگومان خوارد یۆڤانتوس بۆ وتی قۆناغانەدا لێیەوە تێپەڕ بووە یعنی وتی لێیەوە فێر بووم یاری گەڕانەوە قەرەبووی کردەوان ئێ تیپێکی وەکو بێنڤێنتۆ لە خولی پلە پلە یەک پلە دووەوە هاتۆتە پلە یەکی ئیتالیا، ئێ کاتێ ڕووبەڕووی یۆڤانتۆس تێنیتەوە کاتێ تۆ ئەنجامێکی بۆ نموونە یەکسانی هێناوە ئەمە خۆی لە خۆیا دەستکەوتە بۆی ناوی دێنرێ لە ڕاگەیاندنەکانی ئیتالیا ناوی دێنرێ کەوابێ بێگومان ئەبێ خۆی بالضبط دەرخا ئەم مەبەستی من تیپانە. ئەوەیە یانی بێگومان. ئێ کەوابێ یەعنی ئەمە واقعێکە ئەبێ یۆڤانتۆس خۆی درک بەوە بکا خۆی پیرلۆ درک بەوە بکا کە ئەم وەکو سەرکردە و قائیدی ئیتالیا وەکو پاڵەوانی ئیتالیا مامەڵەی لەگەڵ ئەکرێ هەموو تیپەکان بچوکترین تیپیش کە یەتەوە سێریا ئەی حسابی تەواو بۆ یۆڤانتۆس ئەکات جیاواز لە هەچ تیپێکی تر لەبەرئەوە ئەبێ پیرلۆ لەوان زیرەکتر و لەوان یانی ئەو کەسانەی کە لە پشتی پیرلۆوە کارەکەن کە بێگومان ئەوە نێدڤدە ئەوە یانی پاراچیە. چ ئەنێلی کە خۆی لە نزیکەوە یانی لە گرنگترینیان ئەنێلی کە سەرۆکی یانەکە زۆر زۆر لە تیپەکەوە نزیکە ئەبێ ئەوان لەو تیپە پلە دوانە زیرەکتر و هۆشیارتر بن لە مامەڵەکردن لەگەڵ یاریەکان یان ئەبێ تۆ خۆو کاک درک محەمەد بەو خاڵە بکەی. کاک محەمەد سەیرکە. من مەبەستم لەوەیە هونەر ئەمە لە کۆتایە سەیرکە نەبێتە زۆرێک لە گلەییەک بۆی یاریزانانی کە یوڤانتۆس. ئەم تیپانە بەرامبەر یوڤی بەو شێوە یاریەکەن واقعی یاری دەبێ بەم شێوە بەرامبەر هەر یوڤی واشە یاری یانی تۆ کرێ. کاتێ یوڤی پاڵەوانە نا تۆ نا نەک نا هەر نا لە نا نا ئیتاڵیا زۆر نا یانی نا کلو زۆر زۆر لە واقعە لە نا نا لە زۆر. نوێترین قسەیا ئەڵێ سەرجەم یانەکانی پریمەرلیگ یانێ شکست بە ئێمە بێن بۆچی لەبەری پاڵەوانی وەرزی ڕابردووە تەواو. یانی دەستکەوتە شکستهێنان بە لێڤەرپوڵ لەناو پریمەرلیگا، شکستهێنان بە یوڤی لەناو کالچۆیا، شکستهێنان بە ریال مەدرید لەناو لالیگایا دەستکەوتە بۆ هەر یانەیەک بێت جا تازە سەرکەوتبێت لە پلەی لە پلەکانی ناوەندا بێت لە هەر پلەیەکا بێت بێگومان لەسەر پیرلۆ پێم وابێت. فۆکەسی فۆکەس فۆکەسەکانیش زیاتر زەخت دەکەنەوە لەسەر ئەوەی کە بردنەوە لە یوڤی شانازیەکی گەورەترە وەک لۆی بردنەوە لە لەو میلانێک کە تازە قیت دەبێتەوە لۆ میلانی تازە دروستە خۆی دروست ڕاستە دەکاتەوە لەسەر میلان پیلۆ یعنی گەر عەفوم بکەن ئەگەر میلان ئێستاکە بەڵێ هونەر جان. تەمەشاکە میلان لەگەڵ ئیبرا پیۆلی و ئیبرا توانیان لە کۆمەڵێک شوشە توانە ئاوێنەیەکی جوان دروست بکەن میلانێکی گەورە تێدا ببینرێ ئەو واقیعەتەکە ببینین ئیبرا لە دوای لە دوای هاتنەوەی کە کەس تەوەقی ئەوەی نەدەکرد چۆن ڕیهانەکەی بردەوە ئیبرا گرەوێک بوو کە 85% جمهوری میلان باوەڕیان بۆ نەدەکرد ئەو ئیبرای لێ دروست ببێتە سەرکردەیەکی ڕاستەقینە بۆ تیپەکە ئیبرا ڕوحیەتی دا گەنجەکان، ڕوحیەتی دا ئەو یاریزانانە، وای کرد بە خۆیاندا بچنەوە، قیمەتی درێسی میلان بزانن، یانی میلان لە وەرزی پارەوە تا ئێستا نەدۆڕاوە، ئەوە دەستکەوتێکی گرنگە بۆ ئەو تیپانەی خۆیان دروست دەکەنەوە. میلان سەرنجتاندا لەو لەو وەرزە لە چەند یاری لە دوا خولەکان یان تیپەکە لە دۆڕان ڕزگار بووە یان بردنەوەی بەدەستهێناوە، زۆر مهمە ڕاستە. تیپ هەتا دوا خولەک ڕوحیەتێ بی. کوا ئەو ڕوحیەتە لە یۆڤانتوس؟ وەڵای من لەسەر ئەو پیرلۆ ڕوحیەتە لە وەستاین یۆڤانتۆس تۆزێک نییە. حەزم کرد بۆچوونی تۆش یەک لە بزانم لەسەر گلەیەکانم لە هونەر پەیامەکەی تەواو بکە وەڵا دوایی ئەچینە سەر ئەیسی میلان وتم با بۆی تەوەرەکە زۆر لە یوڤی ڕاستەخۆ نەچینە یوڤی تەواو بکەین خۆ دۆکو نا پیرلۆ کە نا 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 کاک نەچوومە محەممەد سە میلان جێ بدە بڕیار جا نەچوومە سە میلان مەبەستم ڕوحیەتە ڕوحیەت ئەو ڕوحیەتەی لە میلان هەیە لە یوڤی نییە ئەو سەرکردەیەت لە میلان هەیە لە یوڤی نییە لۆیە پێم باشە کاپتنیەتی لە بۆنۆچی بستندرێت و بدرێتە کریستیانۆی. کاکە خۆ میلانی کاپتنیشی نەیاوە بە ئیبراهیمۆڤیچ بەس خۆی ئەوە لەوە چێ لاوازی نا نا یاخود یاخود نا. ئەوەتا عونسوڕیەتی نێو یۆڤی بێ کە یۆڤا ڕۆناڵدۆ نەتوانێ ڕۆڵی قاید ببینێ لەبەرئەوەی ئێمە ڕۆناڵدۆ نمونەی ڕۆناڵدۆمان لەبەر چاوە چ لە ڕیاڵ مەدریدا چ لە پرتوگالا کاک چۆن محەمەد تازە ڕۆحیەتێکی سەیرکە قایدی لە گۆتم ناوە و بۆفۆن یاری دەرەوەی دەکرد خۆ یاریگا بۆفۆنیش بینیوە کاپتن بەڵام لە نەبوو. یوڤیا لە یوڤیا ڕەنگە ڕێگرییەک و عونسوڕییەک هەبێ بۆیە ڕۆناڵدۆ نەتوانێ ئەم کارە کا نا ئیبراهیمۆڤیجیش نیو وەرزە هاتۆتەوانێ بەڵام نا نا مەبەستم کاپتنیەت کاپتنە سەلاحیەتدانە. ئەو سەلاحیەتەش کەوابێ ئەوە غەڵەتەکەی یوڤیە کارگێڕی یوڤیە کە نەیتوانیوە ئەو لەبەر ئێمە بێگومان. ئەزانین ڕۆناڵدۆ کەسێک بووە تەنانەت لە دەرەوەی یاریگاشەوە بە باشترین شێوە سەرپەرشتی تیپی کردووە بۆ نموونە پرتوگالی یۆرۆی 2016 بۆ نموونە یانی چەند یاری بێگومان. ڕیاڵ مەدرید ڕاست تەنانەت ئەو یاری یاری کۆتایی. یۆڤانتۆس و ڕیاڵ مەدرید کە یوڤی لە یاری گەڕانەوەیان سێ گۆڵ دەکاتەوە لە نێو سانتیاگۆ بەرنابویا جگە لە کریستیانۆ ڕۆناڵدۆ لەو یاریگایە هیچ یاریزانێکی ڕیاڵ مەدرید بە هاندەر و بە ڕانەری شێوە متمانەیان بەوە نەبوو کە ئەم تیپە سەرکەوێ ڕۆناڵدۆ تاکە کەس بوو کە کۆڵی نادا و لە دوای گۆڵی سێمیشەوە تەشجیعی یاریزانەکانی ڕیاڵە کرد بۆ هاتنە ناوە کەوابێ بێگومان. هەڵەکە لێرەیە لە یوڤیایە کە ئەو دەرفەتەی نەیاوە بە ڕۆناڵدۆ ئەو ڕۆڵە بگێڕێ. پێم خۆش وەڵا لەسەر یۆڤانتۆس بە تایبەتی لەسەر پیرلۆ بۆچونی تۆ بزانم یانی ئێستا ئەم لەو وەکو ئەم لەو وەرزەی هەموو کە پیرلۆ یاریزانە دەستی پێ کردووە سەیرکە لەو وەکو هەموو ڕاهێنەر یاریزانە بۆچی چەندین یاری ڕۆناڵدۆم ئەنجام هەڵبژارد؟ ماوە تۆ وەکو خۆ لەسەر پیرلۆ. وەڵا من لەسەر پیرلۆ پێم وایە ئەوەی. ئەوەی ئەرکی سەر شانی ڕانەرێکی تازە دەرکەوتوو بێ، ڕانەرێکی بێ ئەزموون بێ، پێم وایە پیرلۆ زۆر بە باشی ئەرکی خۆی جێبەجێ کردووە لە یۆڤانتۆسا، لەبەرەی بۆ؟ کاتێک کە تۆ من پیرلۆم بینیوە چەنەها پێگاتەی تاقی کردۆتەوە بۆم پێگات بۆ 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 تەشکیلی یۆڤانتۆس دەرفەتی بە تەواوی یاریزانانی تیپەکەی یاوە لە یاریکردنا کە توانای خۆیان بسەلمێنن لەم تیپە یانی لە لە دانێلۆرتەوە لە تەواوی یاریزانەکان لە کۆلۆسۆڤسکیتەوە لە دیبالاتەوە لە بێرناردێسکیتەوە لە چێزاتەوە تەواوی یاریزانانی یۆڤانتۆس دەرفەتی یاریکردنی یاوەتێ، پێکهاتەی یۆڤانتۆسی لە شێوازەکانەوە گۆڕیوە بۆ شێوازێکی دیکە تەنها بۆی بتوانێت یانی تیپێکی سەقامگیر دروستکا، ئیستیقامەیە با بەم تیپە لەسەر شێوازێکی پێکهاتەی یاریکردن ڕایانبێنێ، ئەلەمەیە پێرلۆ سەرکەوتوو بووە. وەکو هێڵی لەبەرئەوە ناوەند. لەبەرئەوە ئەم شکستانەشی کە بەسەر یوڤیا هاتووە من زۆر بە تەبیعی وەریەگرم بۆ ڕایەنەرێک کە ئەمدە گۆڕانکاری کردبێ، ڕایەنەرێک کە لە تاقیکردنەوەی بەردەواما بێ بۆ یاریزانەکانی، شتێکی زۆر ئاسایە، ڕەنگە یوڤی متمانەی تەواوی بەخۆی هەبێ کە ئەم تاقیکردنەوانەی یوڤی و ئەم شکستانەی یوڤی و ئەم یەکسانبوونانەی یوڤی زۆر زۆر باشترە لەوەی لە ئێستایا تووشیان بێ یاخود لە کۆتایا نازناوی خولی ئیتاڵیش بەدەست بەن، لە بەرامبەرا ئامانجێکی گەورە بپێکین، لەبەرئەوەی نابێ لە یادی کەین سەرکەوتنی یۆڤانتۆس بەسەر بەرشەلۆنەیا لە یاریگای کام نو بە ئەنجامی سێ گۆڵی بێ بە وەڵام ئاستیش. شکست یانی سەرکەوتنێکی گەورەیە بۆ خودی پیرلۆ یۆڤانتۆس وەڵامێکی زۆر زۆر گەورە بوو کە پیرلۆ یای بە بە بەرشەلۆنە و بە رکابەرەکانی لە چامپیۆنزلیگ لەبەرئەوە من ئەم شکستانەی یوڤی زۆر بە تەبیعی ئەزانم ئەگەر یوڤی ئەمساڵ تەسحیح بۆ خولی کاک ئیتاڵیش با محەمەد عەفوم لەو کە. بڕوایەم کە ئامانجێکی گەورەی پێ بپێکێ بەڵێ. کاک محمد ئێستا گیان. زۆر جاران باسی ئەزموون دەکرێ ئەمن پێم وایە ئەزموون لەو زەمەنی ئێستا ئەزموون ئەوەندە گرنگین ئەوەندە بوێری گرنگی هەیە سەیرکە ڕاست. یۆڤانتس و پێرلۆ لە ناو کامنو دۆخی کامنو بەرشلۆنەی لێ دەرینا دەزانین وەزعیان نالەبار خۆ یۆڤیش ئەو کاتی وەزعی نالەبار بوو پێویستی بە سێ گۆڵ بۆ ئەوەی بە یەکەمی کۆمەڵەکەی سەرکەوی تیپەک پێویستی بە سێ گۆڵ بێ لەناو کامپ نوی، سێ گۆڵی بێ بەرامبەر بۆ ئەوەی بە یەکەمی کۆمەڵەکەی سەرکەوی لە مەعمەعای تیپە گەورەکان دوورکەویتەوە ئاسان نییە. لە کاتێکدا کۆنتی ئەزمووندارە لەگەڵ شاختار پێویستی بە بردنەوە هەیە یانی ئێستا لەو باسان تێکە مەبەستم لە ئەزموون و بێ ئەزموونی دێ سەیرکە کۆنتی خۆ ئەزمووندار بوو لەگەڵ شاختار پێویستی بە بردنەوە بوو لە کاتێکدا ریال ئەنجامەکەی لەگە بروسیا مونشنگلادباخ حەسم کردبوو لە 45 دەقەی یەکەم کەچی سەیرکە کۆنتی لە گێمی دووەم چی کرد؟ کۆمەڵێک گۆڕانکاری مەرکەز بە مەرکەز، خولەکی 85 مهاجمی دانیشتە ناوەندی هینایتە خوارێ، یەعنی سەیرکە ئەوەیە ئەزموون ترسنۆکیە، ئەوەیە بێ ئەزموونی بوێریە، کەواتە بوێری لێرە باشترە. بەردەوام بن ببورە. زۆر ڕاستە عین بە کۆی گشتی من پێم وایە پیرلۆ تا ئێستا وەکو ئەرکی ڕایەنان ئەرکێکی سەرکەوتووی جێبەجێ کردو بۆ لەبەروی من پێم وایە پیرلۆ هێشتا لە تاقیکردنەوەیە، لە تاقیکردنەوەی ئەم ئەزموونە، لە هەڵسەنگاندنی ئەم ئەزموونەیە. پیرلۆ لەو بڕوایە نیم ئەمساڵ هیچ داواکارییەکی لەسەر کرابێ لە خولی ئیتالیا. یەعنی ڕاستە تیپەکە ئامانجی بردنەوەی هەموو نازناوەکانە لەبەروی پێکهاتەی یۆڤانتۆس وا ئەڵێ. بەڵام وەکو ئەرک، یەعنی تۆ سەیری کە یۆڤانتۆس لەگەڵ ئەلیگریا سەرکەوتوو نەبووە بۆی کە خەونەکەی بەدی بێنێ، لەگەڵ ساریا سەرکەوتوو نەبووە تەنانەت زۆر زۆر بارودۆخی خراپیش لێ بەسەراو. کەوابێ ئێستا هاتووە چی؟ هاتووە دەرفەتی یاوە بە ڕانەرێکی لاو بۆ کەسێک کە خۆشەویستی بۆ تیپەکەیان هەیە و لە هەمان کاتا کارگێڕی یۆڤانتۆسیش خۆشەویستییەکی تایبەتیان بۆ پیرلۆیە. لەبەرئەوە پێم وایە گەر ئەمساڵ پیرلۆش بێ دەستکەوت بێ بەڵام بە ئامانجەکەی بگا کە تیپێکی ڕێکخراو دروست بکا لە کۆتاییا کەسێکی سەرکەوتوو بووە پیرلۆ بەڵام نازناوبردنەوە بۆ یۆڤانتۆس گرنگە لە هەر وەرزێکا بێ بەڵام بە کۆی گشتی ئەگەر بە ڕێژەیە دیاریکەم بۆ پیرلۆ من پێم وایە پیرلۆ 60% تا 70 سەرکەوتوو بووە لە هێنانی تیمی یۆڤانتۆس بۆ ئەوەی کە تیپێکی باشیان بیریشمان لێ نەچێت دروست بکا بۆ پێرلۆ وەدیهێنانی پێرلۆ ئامانجەکان. دەتوانین بڵێین لە ناچاریان بوویتە مدەڕیبی یۆڤانتۆس. بۆ وەچ باسم کرد یوڤی میزانیەی ناقس 71 ملیۆن یۆرۆ بوو کاتێک کە پێرلۆی دانرا میزانە ناقس 71 ملیۆن یۆرۆ بوو کەم لە نزیکەوە ئاگادار بووم یعنی ناو وردەکاریەکان بووم و ڕۆژانە متابعەم دەکرد ئێ ساری دەیگۆ دەست لە کار ناکێشمەوە دوورخستنەوەی ساری واتە پێدانی موچەکەی تا کۆتایی تەواوبوونی بۆندەکەی لەو لای زۆر لە مێژ نەبوو بۆندی ئەلێگری تەواو بوو لە مووچەی ئەلێگری دەرباز بوون. ئەوانە کۆمەڵێک کێشە بوون. بەڵام پێرلۆ کە هات ئێستاش یوڤی خۆ کۆمەڵێک یاریزانی جێگری بێسوودی هونەر گیان دوورخستەوە. یوڤی ئێستاش مووچەی مووچەی ساریەرەدا ساریەیە. یانی گرێبەستەکان نەوەشاوە تا ئێستا بەس تەنها دوورخستنەوە ڕوویاوە. تا ئێستاش مووچەی ساریەیە. دوورخستنەوە ڕوویداوە یانی دەی مووچەکەی بداتن. ئێ کەوابێ نا یانی بەو دیوی یوڤی پێداگر بوو لە گۆڕینی ساری لەبەرئەوەی پێیان وابوو ساری ئەمە خۆ قەناعەتی کارگێڕی بالزبط یۆڤانتۆس بوو بالزبط مەبەستی ساری من وایە کەسێکی لاواز بوو لە چاو تموحی نا یۆڤانتۆس. نا ساری کاک هەر بە قسە محەمەد ئیتاڵەکان خۆیان هاتبوو لە نازناوی مەبەستەکەی من خولی ئیتاڵی تێبگە لە بباتەوە وەکو مەبەستەکەی من ڕاهێنەر تێبگە یوڤی لە ڕێگەی نەیدەتوانی یۆڤانتۆسەوە. مەبەستەکەی من تێبگە یوڤی نەیدەتوانی ڕاهێنەرێکی گەورەی جیهانی بێنێ بە مووچەیەکی زۆر گەورە چونکە بەخۆی میزانیەی ناقس بوو مووچەی ڕاهێنەری ترشی لە مل بوو بۆیە پێرلۆیان هینا وەکو مغامەرەیەک سەرکێشیەک مووچەی ملیۆنێک و 800 هەزار یۆرۆ بۆ مدەڕیبێک زۆر نییە ئەگەر لە کۆتایی وەرز یوڤی شکستیش بینی لەو پڕۆژەیەی پێرلۆی دوور دەخاتەوە مووچەکەی زۆر نییە دوو ساڵە بە ملیۆن یعنی هەمووی سێ ملیۆن 4 ملیۆن دەکەوێتن دەیدات بەڵام جیاوازە تو ڕاهێنەرێکی بینی بۆ نمونە زیزۆی بینی یا مەسەلەن پۆچەتینۆی بینی خۆ مووچەی ساڵانە بەلایەنی کەم 14 ملیۆن 15 ملیۆنی دەوێت ئاسان نییە بۆیە کە پێرلۆ هاتیە پێرلۆ پرۆژەیە شکستهێنان و سەرکەوتنی ئەو پرۆژەیەش لە کۆتایی وەرز بەدەر دەکەوێتن پێشم وایە ئەمن پێچەوانەی زۆر خەڵکی تر پێشم وایە پێرلۆ تا ئێستا کارێکی باشی کردیە خراپ نییە گەشبینیشم پێی. منیش هاوڕام لەگەڵتا یانی تا ئێستا پێرلۆ منیش ڕێژەی 60% نا بۆ منیش 70 ڕێک دیاری کردووە یانی ئەمە پێش ئەم شتێ نییە کە بەرنامەیەش ئێمە خۆم ڕەخنە بێ لە کە پێرلۆ. پێویستبێتم قسە بکەم منیش پێم وایە لە بە ڕێژەی 65% بۆ 70 پیرلۆ کاری باشی کردووە بۆ یۆڤانتۆس ئەمە سەرڕای کە کۆمەڵە پێکان دەستی ئەم ڕاهێنەرە لاوەی گرتووە یاریکردنی کلینی بۆ ئەم یانەیە زۆرە بە حوکمی ئەزموونێکی زۆری هەیە سەرکردەیەکی زۆر باشە و ئەشبینی لە غیابی کلینیا هێڵی بەرگری ئەو یانەیە ناڕێکخراوە و توشبوونی کریستیانۆ بە ڤایرۆسی کۆرۆنا و لە یەکەم یاری بەشەوەنەش لە ناو ئیتاڵیا بەشداری نەکردووە بوو کە یۆڤانتۆ لە ڕووی هێرشبردنەوانێ نەقسی زۆر بوو و دواتر ئەوەی کە گرنگە لەسەر پیرلۆ ئەمەوێ باسی بکەم ڕێکخستنی هێڵی ناوەندێت و دانانی پێکهاتەیەکی سابتە لە هێڵی ناوەنددا ئایا بە چوار ناوەند یاریکا یان بە سێ ناوەند ئێستا جۆرێک لە سیستەمی نۆرە جێبەجێکا بەڵام نۆرەکانی زۆر زۆرە هەتا یاریزانەکە سابت نابێت لە شوێنەکەی خۆیان بواری پێنایە چوار یاری پێنج یاری لەسەر یەک یاری بکات و تەواو ڕابێت لەگەڵ یاریزانەکانە گۆڕانکاری پێکات بۆیە پێم وابێ ئەگەر لە هێڵی ناوەنددا بتوانێت پێکهاتەکەی جێگیر بکات پیرلۆ هەنگاوی باشتر ئەنێت و زائیدەن گرفتی دیبالا کە ئێستا دروست بووە بێ و گرفتە چارەسەر بکرێت لەبەرئەوەی کریستیانۆ هەمیشە سەرەکی یاریەکە وەکو ئایا وەک سەرەڕم بێ یاکو وەکو لە تەنیش مۆراتای یاری بکە وەکو هێرشبەری دووەم بۆیە لێرە شوێنی دیبالا تۆزێک بە زەحمەت لە پێکهاتەی چوار چوار دووە جێگای بێتەوانێ بۆ پێی کە چێزا و دیلۆسەڤسکی کە لە باڵەکان و یاریەکەن بێرناردسکیشی هەیە بۆیە ئەبێ ئەو گرفتەش چارەسەر کا کە دیبالا لە کوێ یاری پێکا لە بەرەی دیبالا بەڵام بێ بە دیبالا سەرەکی یاری ئاستی بکا دابەزیوە حەقی بەڵام خۆیەتی باشترین لە یاریزانی وەرزی یاریپێنەکردنی ڕابردووشە دیبالا لە خولی ئیتاڵیشا باشترین باشترین یاریزانی یاریزانی وەرزی هێزانەوە ڕابردوو نە بە ئامار نە بە پێوەر بە هیچ پێوەرێ دیبالا شایستەی بردنەوەی باشترینی خولی ئیتاڵی نەبوو لە وەرزی پێی دراوە ڕابردوو یانی تۆ پێی دراوە ئەم ئیتر بوغرابوونە بۆ ئاخر ئەم یاریزانە پێشی دروست درابێ دەکات پێشی درابێ شایستە نەبووە زۆر جار یاریزان باڵاندۆریش دەباتەوە شایستە نییە یانی ئێمە قسەکەمان لەسەر نییە من دەڵێم پێی دراوە بوغرابوونێکی بۆ دروست بێ ئێستا تەنانەت لەسەر نوێکردنەوەی گرێبەستەکەشی تەڵەبیاتی زیای کردووە. یانی من ئەوە نازانم بیرم چۆنە هەفتەی پێشوو کێ بوو خەڵاتی بەرازی زێڕین وەرگرتبوو ڕاستەوخۆ شکانبووی؟ ئاگاداری ئەوە نەبووم خەڵاتە هونەر بەرازە لە تۆزێ ونە ئیتالیا یانی. ڕاهێنەر پاپۆ بوو یاخود گۆمێز بوو. یاریزان بوو جۆ هونەر پاپۆ گیان گۆمێز بوو. تێنەگەیشت. پاپۆ گۆمێز بوو ئەوەی خەڵاتی بەرازی زێڕینی دا شکا. تەواو تەواو من لەگەڵ ئەوەم یعنی ڕاستەکە گۆمێز شایستەی ئەوە نییە تۆم خەڵاتی پێ بەی لەبەرەوەی لەگەڵ ڕاهێنەرا گرفتی هەیە لەگەڵ کێشەیەکی هەیە. ڕاهێنەرا بۆیە یاری ناکانی. یعنی تۆ سەیری ئەم حاڵەتانەکە. ئەخە دوو حاڵەتەکە جیاوازە. دیبالا دیبالا ئێستا هونەر هونەر کۆمێنتی تۆ لەسەرەوەی کە دیبالا ئەوە بەس باخیر کۆمێنت بێ لەسەری وی بەش کە باسی میلان و ئەنتەر کەین لەسەرەوەی کە کاک محەممەد نەدانی ڕۆڵ بە دیبالا. کاک نەڵێ بە گرفتەکە چارەسەکە ئایا ڕۆڵی نایاتێت سەیرکە. یان بە سەرەکی یاری پێکا ئێستا گرفتە. با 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 تێت بگەێنم با تێت بگەێنم مەوزوعەکان چییە مەسەلە کێشەکە دیبالا نییە چەرخی بەختەکە لە بەدبەختی پێرلۆ عەکس دەسوڕێ سەیرکە پارساڵ ساری چۆن نازناوی خولی ئیتالی بردەوە ئاستی تاکەکانی یۆڤانتۆس کریستیانۆ و دیبالا لە لوتکە بوو زۆربەی یارییەکان یۆڤی بە توانای تاکەکەسی دەیبردەوە کۆستا کریستیانۆ دیبالا. کۆستا غەڵەت بوو بەڕێکرا بەڵام مجازەفە بوو ویستیان باشتر بینن بەڵام نەیانتوانی بۆندەکان سەری نەگرت ئەمساڵ توانای تاکە کەسی یاریزانەکان تەنها کریستیانۆ لە پێشەوە باشە مۆراتا هاتووە باشە بەڵام وەکو دیبالای پێ ناکرێت پارساڵ ئەوی دیبالا کردی مۆراتا تا ئێستا نەیکردووە کەواتە دابەزین ئاستی دیبالا بۆ دوو هۆکار پێکانی لە وەرزی ڕابردوو پێکانەکەی درێژخایەن بوو دوو نوێکردنەوەی گرێبەستی ئەو یاریزانە ئەو یاریزانە داوای موچەیەکی بەرز دەکات لە کاتێکدا ئیدارە وەکو باسم کرد میزانیەی ناقسە میزانیەی کورت هێناوە ئەو یاریزانە پێویستە مڕاعەتی یانەکە بکات نابێت داوای موچەی بەرز بکات کۆمەڵێک کێشە ڕووی لە پێڕۆ کرد پێکانی یاریزانان کارتی سووری زوو تاو بە خێرایی تەواوی دەکەم پێکانی یاریزانان زۆر یعنی کۆمەڵێک یاریزانی تووشی پێکان بوو ئیتحادی ئیتالی یعنی بە شێوەیەک لە شێوەکان سزایەکانی بۆ یوڤی قورس بوو بڕیاردان پێش یاری ڤیۆلا بڕیاردان لەسەر لێستانەوە سێ خاڵی ناپۆلی بڕیارێکی قورس بوو لەبەرە پێشتر ئەو بڕیارە درابوو هیچ ئیتحادێک نییە سێ جار لەسەرێک بڕیار بداتن بڕیارەکە پێشتر برابوو نەدەبایە دووبارە بڕیار بدرێتەوە بەڵام ئەوە کێشە بۆ دەروونی یاریزانان کارتی سووری زۆر لە یارییەکان پێکانی یاریزانان یعنی هەڵەی یاریزانان کۆمەڵێک کێشە ڕووی لە پێڕلۆ کردیە دەبێ ئەو کێشانە ببینرێتن ئینجا باسی سەنگ و ئەوی پێڕلۆ بکرێ دابەزینی توانای تا کەس یاریزانەکان زۆر باشە ئەوانە هەموو هۆکارن بۆی یۆڤی گەڕاتەوە پاش هەنگاوێک بەڵام لە مانگی یەک تاقیکردنەوەی ڕاستەقینە دەست پێدەکات لە 15 ڕۆژی ئەوەلی چوار پێنج یاری زۆر گرنگ لە پێش پێڕلۆیە پێویستە لەو تاقیکردنەوەیە بە سەرکەوتن یان شکست پێهێنان بزانین ئەنجامی چی دەبێت. زۆر باش بڕیار گیان تۆ دەست پێ بکە بە دوو ڕکابەرەکەی شاری میلانۆ کە لە وەرزی ئەمساڵ ڕکابەری یوڤی دەکەنە سەر بردنەوەی نازناوەکە تا ئێستاش لە پێشترن لە یوڤی لە دوای کۆتایهاتنی 2020 بێگومان ئەگەر لە ئەیسی یەکلاکەرەوە میلانەوە یانی دەست پێ 2021 بکەین بە دڵنیاییەوە یانی تۆ ئەیسی میلان هەمووانی تووشی شۆک کردووە لەبەرئەوەی ئەو گرێبەستانەی ئیسی میلان لە ماوەی ئەم چەند وەرزەیا کردوویەتی گرێبەستی زۆر خەیاڵی نەبوون، یانی گرێبەستێکی زۆر سادە بوون کە لە پێشتریشدا کارگێڕەکانی ڕابردوو سەرۆکانی ڕابردوو لە برسکۆنی گالیانیوانە کە هێنانی کارلۆس باکا و ڕۆمانیۆلی و چەند یاریزانی تر وەمانەشیان هەر ئەنجام ماوە کە لە کۆتا چانسی خۆیانە نزیکەی 200 ملیۆنی بلسکۆنی خەرج کرد دواتر کارگێڕەکەی سەرۆکایەتەکەی تەسلیمی چینیەکان کرد دواتر ئەوان شکستیان هێنا و ئیفلاسبوونیان ڕاگەیاندن و سندوقی ئیلۆد هاتە پێشوانێ لیوناردۆ هات لیوناردۆ کۆمەڵی گرێبەستی کرد بۆ ئەو کاتە باش بەڵام گرێبەستانەش لە تموحی ئەیسی میلانا نەبوون چەند ڕاهێنەرێک گۆڕاوە لە ئەلێگریوانێ بۆ سیدۆر بۆ ئینزاکی بۆ میهالۆڤیچ بۆ برۆکی بۆ گاتوسۆ تا دوایین جا جام پاولۆیان هێنا دواتریش دوور خرایەوانێ پیۆلی هاوت تەنانەت پیۆلیش ئەمە پێمان وابوو هەمان هەڵبژاردانەن کە پێشتر تاقی کراوەتەوانێ و پیۆلیش ئەوەی پێ نابێ بەڵام پیۆلی ڕاهێنەرێکی بەجورئەت بوو، ڕاهێنەرێکی لێهاتوو بوو کە کەسمان پێم وابێ تەنانەت میدیای ئیتاڵیش درکی بەمە نەکردبوو. بۆچی بەجورئەت بوو؟ لەبەرئەوەی توانی شێوازی یاریکردنی ئەیسی میلان بگۆڕێت و دواتریش سوود لە گرێبەستەکانی پێش خۆشی وەربگرێت، سوود لەو گرێبەستانەش وەربگرێت کە خۆی ئەیکات لە دواترا و بە هاوکاری ماڵدینی و گازیدس وای کرد ئەیسی میلانێکی نوێ، ڕۆحیەتێکی نوێ بگاتەوە بە بەری ئەیسی میلانا. گرنگترین خاڵ ئەوە بوو کە ئەیسی میلانی لە پشت بەستن بە تاکە کەس بە ئاست و بە یاریزانی تاکە کەسیوانێ ڕزگار کرا مان بینی کە لە ئەیسی میلان دۆناڕۆما پشتی پێ بەسترا بۆی کە یانەکە لە شکست ڕزگار بکات سۆسۆ پشتی پێ بەسترا بۆی یانەکە لە یەکسانبوون ڕزگار بکات بەڵام سۆسۆ هەموومانی فریو دابوو یاریەک لە خولەکانی کۆتایە گۆڵیە کرد و بردنەوەی تۆمارە کرد دوو یاری دواتر خراپ بوو ئەو گۆڵی کە تۆماری کرد لە خولەکی کۆتایە وای کرد هەم ڕاهێنەری چەواشە کردبوو هەم میدیاکان وەمانەزانی سوسو ئەستێرەیەکی یەکلاییکەرەوەیە بەڵام بەو جۆرە نەبوو سوسو زۆربەی تۆپەکانی لەلا بوو بەڵام نەیئەتوانی بێتە فریادڕەسی یانەکە هێدی هێدی کە پیۆلی هات ئەم یاریزانەی بۆ سەر کورسی یەدەگ وردە وردە خستە سەر کورسی یەدەگ دواتر وای لێکرد ناچار بە ڕۆشتنی کرد و لە یانەکەش دووری خستەوە فرۆشتی دواتر وای کرد پێکهاتەکەی ئەوەی کە جان پاولۆ ئەنجامی یابوو لە هێنانی بن ناسر لە هێنانی تیۆ بەڵام یاری پێناکردن ئەم هات یاری پێکردن و توانی ئەیسی میلان بکاتە یانەیەکی دەستەجەمعی بە کۆمەڵی یاری بکات تۆ دیقەت بە برایمۆڤیچ وەکو سەرکردە لە هێڵی پێشەوە لە سەرەتای زستانی ڕابردوو کە هاتووە ئاستێکی بەرزی پێشکەش کردووە گۆڵی زۆری تۆمار کردووە توانێتی لە ڕووی مەعنەوییەوانە یانەکە زۆر بەرە پێش بخا و ئیبراهیمۆڤیچ وەکو ئەو مورشیفە وایە کە ئەچووە ناو قوتابخانەکانەوانێ هەموو مامۆستاکان و تەلەبەکانیش خۆیان کۆ کردەوانێ خۆیان جدیە کرد ئەیسی میلان زڵاتان لەم ڕۆڵەیا زۆر باش کاری بۆ ئەیسی میلان کردووە، پیۆلی سوودی لە ئەیسی لە زڵاتان وەرگرت و زڵاتانیش سوودی لە پیۆلی وەرگرت، بۆیە پیۆلی دواتر توانی سەرجەم یاریزانەکان بکات بە شێوەیەکی دەستەجەمعی و دوات ئەوەی کە زۆر گرنگ بوو ئەیسی میلان ئێستا ئەتوانێت چۆن مامەڵە لەگەڵ دۆخەکانا بکات، سەیرەکەی لە. خولەکی سەرەتادا بەرامبەر ساسۆلۆ بە هێرشبەری یارەکات و پلانێکی باشیان داناوە خێر لە چرکەی یەکەمەوانە بە هێرشبەری یارەکەن چرکەی شەش گۆڵ تۆمارەکەن بەرامبەر جەنەوە گۆڵی لێکرێت گۆڵ یەکسانبوون ئەکاتەوانە گۆڵی دووشی لێکرێت گۆڵ یەکسانبوون ئەکاتەوە بەرامبەر پارما بە هەمان شێوە لە خولەکانی کۆتایی گۆڵەکەنوانێ یەکسانبوون هێنەواتە ئەم تیپە ئێستا ئەجەنگێت ئەزانێت لە کۆتا خولەک چۆن یاری بکات لە سەرەتادا چۆن یاری بکات ئەمە لە کاتێکا پێشتر وا نەبوو خاڵێکی دیکەوە بوو کە پیۆلی توانای جەستەیی ئەم یانەی بەرز کردەوانێ ئەمان بینی لە سەردەمی گاتوزۆدا جێم یەکەم ئەیسی میلان زۆر باش یاریە کرد گۆڵی تۆمارە کرد جێمی دووەم گۆڵێکی لەسەر تۆمارە کرایە گۆڵ یەکسان بوون دواتر گۆڵی بردنەوەشی لەسەر تۆمارە کرا شکستی ئێنا ویان ئەم یانەیە نەی ئەتوانی درێژە بە بردنەوەکانی بدات گاتوزۆ هات بیرم یە سیانزە هەفتەی سەرەتا سێ بردنەوە و سێ یەکسان بوون هەبوو تیان ئەم یانەیە هیچ هیچ شکستێکی نییە دڵمان زۆر پێ خۆش بوو پێمان وابوو ئیتر گاتوزۆ بێتە فریاد ڕەس بەڵام دواتر ئەوە بوو گاتوزۆ نەیتوانی هەمان ئەو ڕۆڵەی پیۆلی بگێڕێت کە پیۆلی توانی لە زستانی ڕابردووانێک کە بە یەک ڕیتم یانەکەی پێشخستووە، سەرەتای ئەم وەرزەش درێژەی بەو ڕیتمە یاوە، تا ئێستەش کێبڕکێ ئەکات، ئەم دروستکردنی ڕۆحیەتی گیانی کێبڕکێیە زۆر گرنگە و جگە لەوەی کە یاریزانی دوور ئەکەوێتەوە گرفتی بۆ دروست نابێت، زڵاتان یاری ناکات گرفت نییە، ئەیسی میلان لەسەر بردنەوە بەردەوامە، لە شەش یاری ڕابردوو زڵاتانی لەگەڵا نەبووە، بەڵام چوار بردنەوە و دوو یەکسانبوون هەبووە، شکستی نەبووە، ئەمان کایەر هات لە هێڵی بەرگری هێڵی بەرگری تۆکمە کرد ڕێکی خستەوانێ بەڵام چەند یاریەکە کاریش یاری ناکات تۆی سیمیلان بۆ شێوەی پێوەی دیاری نایە کالولوێک هاتووە لە خولی فەڕەنسیوانێ زۆر لاوە ئەتوانێت بۆ پەڕی متمانەوە یاری بکات. گشتی بە کۆی گشتی ئەفزەلیەتی سەرکەوتنەکانی میلان لە سەیا 60 بۆ 70 پیۆلیە و دواتر هاتنی برایمۆڤیچ کاری زۆر باشی کردووە و دواتر بەس پێم وابێت پێم وابێت یانی ئەگەر این نەبێت ئێستا باشترین یاریزانی یانەکە تیۆ هێرناندزە، بەبێ گومان کە ئەم یاریزانە جگە لەوەی لە باڵی بەرگری چەپ بەرگرییەکی زۆر باش دەکات، لە ناوەندیشا توانی بینی تۆ یارییەکات زۆر لە باش هێڵی هێرشبردن گۆڵ هونەر دەکات، گۆڵ گیان دروست دەکات. هونەر گیان سەرنجی تۆ. کاک محەمەد گیان دەست خۆش کاک بڕیار سپاس. بە بڕوای من بە بڕوای من سەرکەوتنی ئەم جارە میلان هەڵسانەوەی ئەم جارە میلان 150 ئیدارەیە 125 پیۆلیە 125 ئیبرایە چۆن ئەو تیپانەی لە قۆناغی داڕوخاندان، لە قۆناغی شکستخواردن و یانی متبوونەوەدانە، لە سوڕی متبووندانە، زۆر گۆڕینی ڕاهێنەر یەک لە خاڵە نەرێنییەکانە، یانی ناکرێت ڕاهێنەری زۆر بگۆڕێت. میلان لە دوای ئەلێگری کۆمەڵێک ڕاهێنەری گەنجی تاقیکردەوە و دەرفەتیشی پێنەدا، مۆنتێلۆ میهایلۆڤیچ و سیدۆرف و لیوناردۆ کۆمەڵێک ڕاهێنەر تاقیکرانەوە و دەرفەتیشیان پێ نەدرا بە تەواوی. میلان لە بازنەیەک دەسوڕاوە، دەگەیشتە نیوەی ڕێگاکە بە چەند شکستێک یعنی ڕاهێنەر دوور دەخستەوە ڕاهێنەرشکەی دادنە دەهاتەوە خاڵی یەکەم یعنی وەک لە سوڕانەوە لە بازنە بەبێ ئەنجام بوو. دانانی پیۆلیش بە هەمان شێوە بوو، بەڵام دواتر پیۆلی ئیدارەی ناچار کرد بە خۆیاندا بچنەوە، ئیدارەی ناچار کرد بە هەڵەی خۆیاندا بچنەوە و ئەو غەڵەتی چەند جارە دووبارە نەکەنەوە. دەنا لە سەردەمی بەس هونەر پیۆلیش لەگەڵ کەواتە ڕاجنیک کەواتە ناتوانین پێک بڵێین لە سایە هاتبن، 50 بەڵام بۆ دواتر ئیدارەیە پیۆلی گەر پیۆلی وای لە ئەنجامەکانی ئیدارە باش بوو. کردبێت بە خۆیان نابچنەوە واتە پێش سەیرکە پیۆلی نا نا ئیدارەی میلان باش سەیرکە نەبوو تا ئەخر توانین بڵێین دێم دێم دێمە سەرەوەی ئیدارەی میلان لە دێمە سایە سەرەوەی پەنجای هەڵسانەی میلانی بەر سەیرکە ناکەوێت لە سایە 25 بۆ نا پیۆلی نا بێت ئاخر بە بە تۆ حوکمی ئەوەی هەرە بەڵام پیۆلی دەرفەتم پێ بدە پیۆلی بڕیاری دەرفەتم پێ بەردەوامبوونی بدە نەبوو کارگێڕی یان نەبوو کە دەرفەتی بەڵام و یا بە پیۆلی بۆچی یعنی پیۆلی بۆچی ئاخر یەک شت بۆچی هەیە بەردەوام بڕیار سەیرکە نایوانێ یەک شت هەیە بڕیار جان پیۆلی بڕیاری بەردەوامبوونی نەبوو پیۆلی سەیرکە ڕاهێنەرێکی بام کاتی تەواوی بوو تا کەم کۆتایی وەرز بەڵام ئەوە کارگێڕی میلیان میلان بوو کە بڕیارە جەریئەکەیان نا بە چەند بردنەوەیەک هەڵنەخەڵەتان وەکو هاوشێوەی گاتو یعنی تۆ خۆ باسی نمونەی گاتوزۆ و چەند ڕاهێنەرێکی کرد دوای چەند سەیرکە بردنەوەیەک شکستیان لۆچی توژان بەڵام متمانەدانەوە بە پیۆلی من پێم وایە یەکێکە لە هەرە دەی سەرکەوتنەکانی کەواتە کارگێڕی میلان. منیش تێبینەکەم لەسەرەوە بوو لە سا 50 سەیرکە ڕۆڵەکەی کارگێڕی بێت ئێ هەرەو کارگێڕیە بوو کە جانپاولۆیان دیاری کرد و جانپاولۆ نا نەیتوانی هەر ئەو کارگێڕیە نەبوو ئەو نا کاتە لیۆناردۆ ئەتو بەڕێوبەری سەیرکە وەرزشی بام بوو. پێت بڵێم بۆ جانپاولۆ دەلێم سەتا ئەو پەنجا کاتە ئێستا لیۆناردۆ بەڕێوبەری کاتێک کە وەرزشی بوو. جانپاولۆ هاو ماڵدینی لە ماڵدینی یانەکەیا بووە بەڕێوبەری لیۆناردۆ بەڕێوبەری بەڕێوبەری هونەری بووە وەرزشی هەر ئەی بەس بەڕێوبەری بەڵام دەسەڵاتی یەکەم بەڵام نەبووە. گازیدز بەڕێوبەری جێبەجێکار بووە بەڵێ. کە بەڕێوبەری جێبەجێکار دەسەڵاتی لە بەڕێوبەری وەرزشی زیاترە. بەڵام ئێستا دەسەڵاتەکان لای ماڵدینیە بەڵام کاری جێبەجێکردنی لە کاکە دەسەڵاتی جان گازیدز ئەمە گازیدزە. منیش مەبەستەکەم ئەوەیە خۆ کاتێک کە لیوناردۆ دوورەخرێتەوانەیە وەرزی نوێ دەستی پێ نەکردووە. کە ئێمە بەڵام گرێبەستەکان بڕیاردەری ئەمەی پێشوو ئەو بڕیاردەرە بووە کە لیۆناردۆ بڕیاریاوە. ڕاستە لیوناردۆ گرێبەستەکانی دیاری کردووە بەڵام دواجار بێ گازیدز okay لەسەر بکات ناتوانێت بێت ئەمری گازیدز گرێبەست واژۆ بکات ئەو تەنها وەکو نوێنەری گفتوگۆکانە کات گفتوگۆکانە زۆر گەیەنە بە باشە هونەر کۆتایی. گیان پەیامەکە و تەواو کە. ئینتەریشمان ماوە. ئە بەس بە خێرای هونەر گیان لەبەری کاکە تۆز جان ئە. کاکە جان سەیرکە زۆر زۆر باش. ئەمن کە گوتم 150، تۆ دەرفەتم پێ بدە تەواوی کەم، بۆ دەڵێم 150. دەی. یعنی ئیدارەی میلان بە هەموو بەڕێوبەرەکانەوە لەو هەڵەیە بەردەوام بوون لە پاش ئەلێگری. پیۆلی ڕاستە ئیدارەی ناچار کرد یعنی ئەوەی بکە، بەڵام ئیدارە بە خۆیاندا چوونەوە، بە کۆمەڵێک بردنەوە هەڵنەخەڵەتان، زانیان ئەو ڕاهێنەرە شتێکی لە هەگبەدایە، بە چەند شکستێکیش شکست ناخۆن. کەواتە بڕیاری هێشتنەوەی پیۆلی لە کارەکەیدا سەرکەوتنی ئیدارەیە. متمانە پێدانەوەی پیۆلی ئاسان نییە بۆ ڕاهێنەرێک کە پێشتر لەگەر ئینتەر میلان شکستی هێنا، پێشترێ دەستکەوتێکی وای نییە، ئاسان نەبوو بڕیارە. ئێستا کە ئەو دەستکەوتە بەدەست هاتووە، کەواتە نیوەی فەزلەکە لە بۆ ئیدارەیە، ئینجا ڕاهێنەر و یاریزانەکان، بە تایبەتش ئیبرا. یعنی سەیرکە لە پاش ئیدارە کە دەرم 125ەکەی پیۆلی چیا، 125ەکەی پیۆلی ئەوە بوو چەند بۆندێکی باشی داوا کرد، بۆندەکانی بۆ هات. 125ەکەی ئیبراش چ بوو؟ تەشبیه نەبێت دوور لە ڕوتان، وەکو ئەوەی مێگەڵەش مەڕ و ماڵاتێک پەرش و بڵاو بن، تۆ شوانێک دابنێ، شوانێکی بینی ئەو مەڕ و ماڵاتەی کۆکاتەوە فێریان بکە چۆن بێ، یعنی دوور لە ڕوتان بلەوەڕێن و پاشان بگەڕێنەوە ماڵ. وا لێکردن ئیبرا لەگەڵ شوان ئەو لەگەڵ مەڕ و ماڵاتانە بۆی لێکردن بەبێ ئەویش بزان چۆن بگەڕێنەوە ماڵەوە. بەڵام یعنی بە ئیبرا ئاشکرا فێری هەموو بردنەوەی کردن، یاریزانەکانی ئیبرا میلان فێری کردن دانیان بەبێ بەوەیان ئەویش ناوە کە بتوانن لە ببەنەوە. ئیبراوە فێر بوون. بە ئاشکرا سەرجەمیان دانیان بەوەیان ناوە کە ئیبراهیمۆڤیچ قایدێکی گەورەیە، تەنانەت یەکێ لە هاوڕێیانیش پۆستێکی لەسەرەوە کردبوو کە بێگومان سەیرکە، ئیبراهیمۆڤیچ مەبەستم ئەوەیە ئیبرا ویسوێتی فێری بگەڕێتەوە بۆ بردنەوەی کردن، ئەمریکا ئیبرا بۆ فێری ئاهەنگی کۆڵنەدانی کریسمسی کردن. سەری ساڵ، بەڵام پیۆلی پێی وتووە تۆ بۆ لای دوو مناڵەکە دەگەڕێیتەوە، 23 مناڵە لێرە دەڵێم بەجێهێشتووە، پێویستمان پێتە لای مەگەڕێەوە. یاریزانەکان بمێنەرەوان، یعنی لای میلان بمێنەرەوانێ زۆر باشتر وەک لەوێ بگەڕێیتەوە بۆ ئەمریکا بۆ کریسمسەکە. سەیرکە مەبەستی من ئەدی ئەو 125 بۆ دەڵێم بۆ ئیبرایە، 125 زۆرە نسبەیەکی بۆ یەک تاکە یاریزانێک. بەڵام ئیبرا واقعە. یاریزانەکانی فێر کرد تا ڕۆڵی ئیبرا تا دوا گەورەتر لە خولەک ڕۆڵی بچەنگن لە نایاریگاکەی. پێناو بردنەوە، لە پێناوەی نەدۆڕێن. زۆر باشە و نەرجانە و چەند خولەکەی ماوە، با لە ئینتەر میلانەوە دەست پێ بکەین، بێمە لای خۆت. ئەوەیان بۆ لە ئینتەر میلانەوە گەر دەست پێ بکەین باسی کۆنتی بکەین، دوای من کرانە پێم دەرەوەی وایە لە چامپیۆنز لیگ و ئەم چەند یاری کە بردوێتیەوانێ و کورت و مختصر بچینە ملەخەسی کەمە. ڕەنگە ئێستا ئێمە هەرسێکمان، هاندەرێکی خولی ئیتاڵین، ڕەنگە زۆر، کەم تا زۆر باسمان لەوە بکەن کە ئێمە تەشجیعی ڕانەرەکانی ئیتاڵیەکەین. بەس من بە کۆی گشتی کۆنتی ئەگەر چی پێم وایە وەکو تەجروبەی سەرەتای کاری ڕانانی ڕانانێکی سەرکەوتوو بووە، چ لە چێڵسی کە کاری ئەنجام ماوە، چ لە لە دروستکردنەوەی سێنا، لە یۆڤانتۆس. باری، لە دروستکردنەوەی یۆڤانتۆس، لە سەرخستنی ئەم تیپانە، لە ڕێخستنەوەی هەڵبژاردەی ئیتالیا. ئیتالیا لە دوو هەزار و پێم شازدە. وایە کۆنتی دوێتی کە ڕانەرێکی سەرکەوتوو بووە، بەڵام بەو هەڵانەی کە لە دووەم وەرزی چێڵسیا کردی و بەو هەڵانەی کە لە ئینتەر میلانا کردوێتی، من پێم وایە ئێمە هەڵخەڵەتاوی دەستی کۆنتی بوون. بەڕاستی کۆنتی شایستەی و هەموو وەصف و ستایشە نەبووە کە لە بواری ڕانانا کراوە. لەبەرەوەی ڕانەرێ تۆ، جارێکەکەوی، دوو جارەکەوی، سێ جارەکەوی، چوار جارەکەوی، لە هۆکارەکەی نەکۆڵی تەوانێت، لە درک بە هەڵەکانی خۆ نەکەی، کابێت تۆ کەسێکی فاشلی کە تۆ هەر پێداگر بی لەوەی بە عینن ستایل بەرنامە بکەیتەوانێ و بە عینن شێواز بەرنامە ڕێخەیتەوانێ و تۆ هەر شکست بێنیتیە و هەر کەس بەدڵی نەبێ و هەر کەس سەیرێ نەکا، تۆ هەر بەردەوامی لەو گۆڕانکاری نەکەی. شێوەیە، کابێت تۆ هیچ نەکردو، تۆ کەسێکی فاشلی. کۆنتی لەو بارودۆخەیە ئێستا دوای شکستی شاختار دۆنێتسیک تا ڕادەیە گاتووە هەنێ یاری لە چەند خولێکێکیا گۆڕانکاریەکە. ئەینا پێداگری لە شێواز لە سەرەتا یاریکردنی یاری خۆیەکە. بە هەمان شێواز یاریەکە. بە هەمان ستایلی خۆی یاری دەکا. ئەگەر بێت و ئینتەر میلان نازناوی خولی ئیتالی بەرێ لەم وەرزەیە، من پێم وانیە دەستکەوت بێ بۆ کۆنتی. لەبەروی پێگاتی ئینتەر میلان بەدەست هەچ ڕانەرێکەوە بێ لە توانایدا بە ئاسانی نازناوی خولی وەڵام ئیتالی ناحەمەد پێ بەرێتەوە. یانی کۆنتی پلانی چاوەڕێ دووەمی بکەین نییە. بواری پێ بدرێت، یانی بواری پێ بدرێت تا کۆتای وەرز؟ بواری پێ بدرێت تا کۆتای وەرز، بەڵام لە کۆتاییە من پێ دەڵێم، یعنی ئێمە تۆ لەسەر ڕانەرەوە دەستم پێکرد. پێگاتەی ئینتەر میلان بە هەچ ڕانەرێ بێ توانای ڕکابەریکردنی بردنەوەی نازناوی خولی ئیتالی هەیە، ڕکابەریەکی من سەیرم زۆر بەوە زۆر دێ. ئازانە بەرامبەر یوڤیش بکا کە پێم وایە تەنها ئینتەر میلان و یۆڤانتۆس لە ڕووی یعنی پێگاتەوە خۆی لێکەوە نزیکن. کۆنتی تەجروبەی چێڵسی هەیە، یعنی ئەم شێواز یاریکردنی کێسە یاریەکە بەم داڕشتەوەی تەنها گۆڕانکارێکی بچووکی پێویستە. نەک هەر شێواز، هەر عەقڵیەتی کارکردنی کۆنتی، ڕقابەرایەتیکردنی کۆنتی بۆ یاریزانەکانی، نەگونجانی لەگەڵ یاریزانانی پێگاتەکەی. خەریکە شەڕ بە حەکیمی ئەفرۆشن، چەند یاریەکە حەکیمی، لاوتارۆ، یاریەکە یاریکێ ئێریکسن، ناکا. ئەی سەیری یاریزانانەکە زۆربەی زۆریان یان کەس نازانێت لە کوێ سێنسی یەکێکە لە باشترین یاریزانەکان لەبەرەوەی خۆشەویستی و محبەتی بۆ ڤیداڵ هەیە هاتووە سێنسیشی ئیهمال کردووە لەبەرەوە پێم وایە گەر ئینتەر میلان وەرزی ئەمساڵیش نازناوی خولی ئیتاڵی بەدەست بێنێ هیچ دەستکەوتێک بۆ کۆنتی نییە لەبەرەوەی ئەم تیپە خۆی پێکهاتەیەکی ئێجگار بەهێزی لەبەردەمە دەستکەوتەکە بۆ خودی پێکهاتەی ئینتەر میلان و مارۆتا ئەگەڕێتەوە نەک کۆنتی. هونەر گیان ئەگەر لەسەر ئینتەر میلان و لەسەر کۆنتی شتێکت هەبێت کۆتایی بەرنامەکە یانی بەرەو کۆتایی ئەڕۆین فەرموو. کاک محمد کاک بڕیار گیان سەیرکە کۆنتی کە هات ئیدارە وەرەقەچ سپیان دا بەردەستی کۆنتی کە هات ئیدارە وەرەقەچ سپیان دا بەردەستی چی ویست لۆیان جێبەجێ کرد بە موچەیەکی خەیاڵیش کۆنتی لە ساڵ یەکەم پێکهاتەیەکی بۆ کڕا لە ساڵی دووەم ئەو پێکهاتەی زیاتر کە کۆمەڵێک یاریزانیش تری هەرچی داوا کرد بۆیان جێبەجێ کرد کۆنتی کێشە چیە ئەو ڕاهێنەرە پلانی دووەمی نییە یەک پلانە لە ناو یاریش تەبدیلی مەرکەز بە مەرکەز یعنی ئەوە شتێکی زۆر سادەیە کە هەموو جگە لە بەربەرەکانی یاریزانە کۆمەڵێک یاریزانی پشتگوێ خستووە کۆمەڵێک یاریزانی کردوتە سەرەکی یعنی لە تۆ لە هەبوونی ناینگۆلان و یعنی ئەو ناو ئەرێکسن و ئەو ناوەندە باشانە تۆ بێی سوور بی لەسۆ یاری بە گالیاردینی بکەی لە تەواوی وەرزەکە یعنی زۆر سەیرە تۆ ئەو بکەی محاربەی سکرینیارێک و یەک لە بەرگریکارە هەرە باشەکانە یعنی کۆنتی کۆمەڵێک غەڵەتی هونەری هەیە کۆنتی کۆمەڵێک ئەوەی زۆر سەیرە کۆنتی ڕاهێنەرێکی زۆر عینادە دان بە هەڵی خۆی دانانێ سەیرکە ئەو پێکهاتەی کۆنتی بەجێهێشت بۆ ئەلێگری، ئەلێگری بە هەمان پێکهاتە چووە یاری کۆتایی چامپیۆنزلیگ، ئەگەر ئەو کاتی بەرشلۆنە نەبوایە و ناوبژیوان هەڵەی نەکردبا یوڤی دەبووە پاڵەوانیش، کەچی لەگە گەلەتەسەرای سقوت بوو داوای لە ئیدارە گوتی پێکهاتەم بۆ ناکڕن، یاریزانی باشم بۆ ناگوازنەوە. کۆنتی دائیمەن گلەیی هەیە، دائیمەن بیانووی هەیە، بۆ هەموو شکستەکان بیانووی هەیە، قەت دان بە هەڵەی خۆ دانانێ، ئەوەش یەک لە خاڵە هەرە خراپەکانی ڕاهێنەرە کە شکستی خۆی نەبینیتن، پێداچوونە بە هەڵەی خۆیدا نەکا. بڕوات هەبی ئیدارە زۆر زۆر لێی پەستن زۆر زۆر لێی توڕەنە لێی ڕازی نین بەڵام موچەکەی زۆر بەرزە لۆی ناوێرن دووری خەنەوە. دەبین پێم وابێ یانی کۆنتی ئەتوانێ هەندێک یعنی گۆڕانکاریش بکات کۆنتی لەبەرئەوەی دوو ساڵە هەم خۆی بڕوات ئەزموونی هەبی هەیە سەیر کەن. هەم نموونەشمان لەبەردەستە تۆ سەرنج بە لە یعنی ئەمە پێنج ناوەند سپالێتیمان یاری پێ ئەکات. سپالێتیمان پێ ئیفلاسی تەکتیکە. پێنج ناوەند یاری پێ ئەکات ئەمە لە کاتێکا ئەو لەسەر کورسی بڕوات ئەو یەدەگ پێکهاتەی لە ژێر سانچێز دەست و بوایە پریسجی ئەو هەیە وەک پێکهاتە لە ژێر هێرشبەر دەست بوایە لە چامپیۆنزلیگ ئەگەر دەگەیشتە ناوەندێک کە قۆناغی 16 بکاتەوانێ بەبێ بە هەمان منەتی. داڕشتەکەی چێڵسی یاری بکات کە وەرزی یەکەم یاری کرد سێ بەرگری چوار ناوەند سێ هێرشبەر ئەتوانێت سانچێز و لاوتارۆ لە باڵەکان یاری پێ بکات و لۆکاکۆش وەکو هێرشبەرێکی سەرەڕم یاری بکات یان بە پێچەوانەوە گەر لاوتارۆش نەبێ پریسچ وەکو هێرشبەری باڵەکان یاری کات واتە ئەم بژاردەکەشی لە بەردەستایە کە ئەمە ناکات واتە بیانوویەکی ئەوەی نییە بڵێ من ناتوانم گۆڕانکاری لە بڕیار داڕشتنەکەیا بکەم گیان یان لە عەقڵیەتی شێوازی کۆنتی یاریکردنەکەیا بکەم. هونەر گیان بیکە بە کۆتا قسە و زۆر بە خێرایی. بڕیار گیان زۆر عەقلیەتی کۆنتی وایە لەگەڵ سپیز یاری بکە لەگەڵ ڕیال یاری بکە یەک عەقلیەت یاری دەکاتن خوا نەکە گۆڵ گۆڵ گۆڵێک لە پێش بیتن یەکسەر نۆ یاریزان بەرگری بەس لۆکاکۆ لە پێشەوەیە یەعنی ئەگەر من و تۆ هونەر ئەگەر من و تۆش ڕانەری گۆڵ لە ئینتەر پاش میلان بیتن بین ئەگەر باشتر بەرامبەر سپیزیا و ڕیاڵ مەدرید وەکو یەک یاریکەین کەوابێ کەسێکی فاشلین. هیچمان نەکرد کەواتە یعنی زۆر سەیرە کۆنتی نەتوانێت لە گۆڵێک لە شاختار بکە کۆنتی لە هەموو یاریەکان بە بەرگری چڕ یاری دەکاتن کۆنتی ئەسڵەن پلانی نیە بۆ ئەو تیپانەی کە بە بەرگری بەرامبەر یاری دەکەن هەر ئەژنۆی دەشچێ ئەو تیپانەی کە بەرامبەر بە بەرگری و هێرشی پێچەوانە یاری دەکەن کۆنتی هیچ پلانێکی نیە بۆ ئەوەی ئەو کۆدە بشچێنی کۆنتی تەنها دەزانێ بەرگری بکاتن و هێرشی پێچەوانە بباتن لۆکاکۆ و لاوتارۆ خێرانە تەنسیقەکی جوان لە بەینیان هەیە ئیدی باڵەکانی باشن بە تایبەتی حەکیمی ئیدی ئەوە حەلی کۆنتیە ئیدی چ حەلەشکەی هەیە نازانم لامیشی کۆنتی خراپتر ئێستا ئەوی کۆنتی پێچەوانەی دەکا وەک ڕابردووی خۆت گوتنی زۆر لە ئەگەر دواوە دەوری بەرگری ئیتاڵیش ئەکات. ببا. زۆر باشە هونەر گیان سوپاست دەکەم کە لەم بەرنامەیە لەگەڵمان ئامادە بووی بێگومان لە بەرنامەی تری خولی ئیتالی بە درێژایی گفتوگۆی دەرو یاریگا لە وەرزی ئەمساڵا بەرنامەمان دەبێت گفتوگۆکەمان درێژتر دەکەین لەسەر ئەو گفتوگۆیانەی کە لەم یاریە لەم بەرنامەیەدا کراوە و دواتر لە بەرنامەکانی داهاتوو ئەنجامەکەی چۆنە گەڕێ سپاسی ئامادەبوونەکەم کە لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵما بووی بڕیار گیان خۆشحاڵ بووم زۆر سپاس سپاس مامۆستا دەستتان بۆ خۆش تۆش. بێت. ئازیزان لەم بەرنامەیە ئەمجارەی گفتوگۆی دەرەوەی یاریگامان پێشکەش کردن تا ئەڵقەکانی داهاتوو بە خواتان ئەسپێرین نەرشاد.